بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، ئێمە لە خزمەت کتێبی نایابی مختصر منهاج القاصدین کە یەکێکە لە کتێبە زۆر نایابەکان، لە بەشی چوارەمین، بەشی منجیات، بەچی ئینسان ناجی ئەبێ و ڕزگاری ئەبێ و لەخوا نزیکە بێتەوە. وتمان ئیمامی غەزالی بە تەوبە دەستی پێکرد، دوایی باسی سەبر و شوکری کرد. ئێمە لە باسی سەبرا وەستاین. دەرسی پێشوو تەعریفی سەبر و فەضل و گەورەی سەبرمان باس کرد. ئەمڕۆ باسی ئەقسامەکانی سەبر ئەکەین کە ئیمامی غەزالی ئەفەرمێ: اعلم ان الصبر على ضربین، بزانە کە سەبر دوو بەشە. سەبرێک ناخی ئینسان سەبر ئەگرێ لەگەڵ لەسەر کۆمەڵێ شت کە حەزی لێیەتی، سەبرێکیش لاشەی ئینسان سەبر ئەگرێ. ئەمەی کە لاشەی ئینسان سەبر ئەگرێ لەسەر ناڕەحەتیەکانی ژیان، لەسەر کاروبار، لەسەر ژیان، ئەمە جۆرێکە لە سەبر. و ئەوەش کە نەفسی ئینسان ئەگریتەوە، سەبر ئەگری لەسەر مشتهیات، لەسەر ئەو شتانەی کە حەزی لێیەتی، ئەوەش جۆرێکی ترە لە سەبر. ئەفەرمێ: احدهما بدنی، یەکێک لە سەبرەکان بەدەنیە، کتحمل المشاق بالبدن. احدهما بدنی، یەکێک لە سەبرەکان سەبری بەدەنی ئینسانە، بەدەنی ئینسانیش کتحمل المشاق بالبدن، ئەوەیە کە ناڕەحەتیەکان کە ئینسان بەهۆی بەدەنەوە توشی ئەبێ، وەکو ئەعمالی قورس، ئیشی قورس کە ئەیکا و غەیری ئەمانە. ئەوە زۆر گرنگ نیە لای ئێمە. ئەوەی کە گرنگە بەشی دووهەمە کە سەبری نەفسانیە، ئەوەی ئینسان خۆی بگرێتەوە لەو مشتەیاتانەی نەفسی هاواری بۆ ئەکا، داوای ئەکا، هەوای ئینسان داوای ئەکا، ئەمە خۆی بگرێتەوە زۆر گەورەیە. ئەفەرمێ هەر کەسێک خۆی بگرێتەوە، ئارام بگرێ لە شەهوەتی سک و داوێن، ئەم دوو شەهوەتە، ئەمە پێوترێ ئەم کەسە عەفیفە، عیفەی بەکارهێناوە لە زمانی عەرەبیە، واتە ئێمە لە عیفە لە زمانی کوردیا کە تەرجەمەیەکەین ئەڵێن یعنی پاکداوێن، بەس عیفە لە پاکداوێن گەورەترە، وشەی عیفە زۆر گەورەیە. ئەڵێن ئەم کەسە عەفیفە، کاتێک کە ئەڵێن عەفیفە یعنی لە مەسەلەی سکە، پەلاماری گەدە، لەگەڵ مەسائلی شەهەواتا خۆی گرتوێتەوە لەم دوانە. وإن كان الصبر في قتال، ئەگەر کەسەکە ئارامی هەبوو لە جەنگ و قتالا و خۆی گرت، خۆی ڕاگر هەتاوەکو زاڵ بوو بەسەر دوژمنان، پێوتە شەجاعەت و ئازایەتی. ئەگەر سەبری گرت لەوەی کە تووڕەیی خۆی نەیهێشت دەرکەوێت و ئەوانە و کۆنترۆڵی تووڕەیی خۆی کرد، ئەمە پێوتە حیلم، لەسەرخۆیی و هێمنی. ئەگەر لە کاتی ناڕەحەتی و مصیبەتێک کە ڕووی تێئەکا ئەم خۆگر بوو، ئەمانە مشکلەیەک هاتە پێشەوە زۆر بە نەرمی تەعامولی لەگەڵا کرد، پێڵێن سەعەت الصدر، واتە سنگی فراوان و گەورەیە ئەم کەسە. ئەگەر هاتوو شتی خەڵکی شاردەوە، نهێنی خەڵکی دەرنەخست، سەبری گرت لەسەر ئەوەی کە نهێنی کەسێکی لابوو لەبەر خاتری خوا کەشفی نەکرد، ئەم پێوترێ کتمانی سڕی کردووە، سڕی خەڵکی داشاردووە. ئەگەر هاتوو زیادەی لە ژیانا نەئەویست، لە عەیشی خۆیا ئەندازی خۆی کیفایەتی چەندێکە ئەوەندەی ئەویست، ئەو پێوتێ زاهید. ئەگەر هاتوو کەمتر لەوەی ویست، پێوتێ قەناعەتی هەیە کەسەکە، واتە هەر تەنها ئەو بەشانەی کە خوا پێی داوە ئەوانەی ویست و سەبری گرت و چاوی سەیری شتی تری نەئەکرد، ئەوە پێوترێ چی؟ پێوتێ قەناعەت. ئەو مصیبەتانەی کە ڕوو ئەکەنە ئینسان هەر هەمویان وشەی سەبری لەگەڵا بەکاریە. کەوابوو ئەگەر ئێمە وردی کەینەوە هەرچی ئەخلاقی ئینسانە، حلمی ئینسان، شەجاعەتی ئینسان، باشە سعەتی سەدری ئینسان، باشە دەروون بەرزی و دەروون با بڵێن فراوانی ئینسان، هەموو ئەمانە سەیرەکەی سبحان الله لە سەبری لەگەڵا تێکەڵە. کەوابوو گەورەترین ئەخلاق لە ئینسانە لە دوای ئیمان بریتە لە سەبر، لە دوای ئیمان بریتە لە سەبر. ئەفەرمێ بەڵکو زۆرینەی ئەخلاقەکان و ڕەوشتەکانی ئیمان سەبر، زۆرینەی ئەخلاقەکانی ئیمان. طبعا ئیمان زۆر لە کتێبی عەقیدە باس کراوە، ئیمان ئیعتیقادە لە زیهنی ئینسانە، لە دڵی ئینسانە، قسەیەکە ئینسان ئەیکا لەگەڵ کردەوەیە. ئەم بەشی کردەوەیە هەر هەمووی بریتیە لە سەبر، بە سەبر ئینسان بۆی دروستە بێ. بۆیە ئیمام ئەفەرمێ. فقد بان بما ذكرنا أن أكثر أخلاق الإيمان داخلة في الصبر. زۆرینەی ئەخلاقەکانی ئیمان لەناو سەبرا جێگەی ئەبێتەوە. وإن اختلفت الأسماء باختلاف المتعلقات، با ناوەکانیشیان گۆڕابێ، یەکێ پێ بوتێ حلم و یەکێ پێ وتێ شەجاعەت و یەکێ پێ وتێ عفەت و نە، هەمووی لەژێر سەبرا جێگەی ئەبێتەوە، چونکە هەمووی سەبری گرتووە لە شتێک خوا ئەو سیفەتەی داوەت. دوای ئەمە بزانە ئینسان کە سەبر ئەگرێت لە چەند حاڵەتێ تەجاوز ناکا، یعنی کاتێک کە سەبر ئەگرێ صبر ئینسان لە چەند حاڵەتێ تەجاوز ناکە. یەکەم دانیان النوع الأول ما يوافق هواه من الصحة والسلامة والمال والجاه وكثرة العشيرة والأتباع وجميع ملاذ الدنيا فالعبد محتاج إلى الصبر في جميع هذه الأمور. یەکەمینیان ئەمەیە ئەو نیعمەتانەی کە خوا پێداوی موافقەی طبیعەتی ئینسانیشەکە. بۆ نمونە هەموو ئینسانێک حەز ئەکا لەشی ساغ بێ، ئەمە لە فەلسەفەی ئینسانە دامەزراوە، یعنی مرۆڤێک نییە حەزکا لەشی ساغ نەبێ، هەمووان حەزەکەین کە لەشمان ساغ بێ، هەمووان حەزەکەین خاوەنی ماڵ بین، هەمووان حەزەکەین پێگەمان هەبێ و جاهێکمان هەبێ ناو خەڵکە، هەموومان حەزەکەین پشت و پەنامان زۆر بێ، هەموومان حەزەکەین شوێنکەوتەمان زۆر بێ. هەموو مەلاذەکانی دنیا کە ئینسان هەیەتی هەموومان تیا مشارەکە ئەکەین و هەمووشمان حەزەکەین. ئەفەرمێ فالعبد محتاج إلى الصبر في جميع هذه الأمور. لە هەموو ئەمانە پێویستی بە سەبر هەیە کە پشت بەمانە نەبەستێ. طبعا ئینسان سبحان الله پشتی بە هەر شتێ بەست ئەو شتە لەدەست ئەدا. ئەفەرمێ من اعتمد على ماله قل، ئەو کەسی اعتماد لەسەر ماڵەکەی دا ماڵەکەی کەمە بێتەوە. من اعتمد على عقله اختل، ئەوەی اعتماد لەسەر عەقڵی دابنێ عەقڵی تێکەچێ، بڵێ عەقڵی خۆم عەقڵی خۆم. اعتماد لەسەر قووەتە دانێ لاوازە بێ، اعتماد لەسەر گەنجی دانێ پیرە بێ، یعنی تەنها اعتماد لەسەر خوا جل جلاله بەس. ئینسان کە اعتمادی بە خوا بوو جل جلاله، خوا ئیتر خۆی سەرپەرشتی کارەکانی ئەکا. ئەم پشت بەستنە بە خوا زۆر گرنگە بۆ کەسی ئیماندار. بۆیە ئەفەرمێ کاتێ ئەم مەلەذانەی دنیا ئەبینێ پێویستی بە سەبر هەیە کە پشتیان پێ نەبەسێ، پشت بە خوا بەسێ، ئەوانە تەنها وەکو وەسیلە بەکار بێن. ئینسان سبحان الله هەر شتێک زۆر زۆر اعتمادی خستە سەر لە دنیا غەیری خوا، خوا عقوبەی ئەدا بەو شتە. ئەمە یاسایە. بە نمونە کەسی وا هەیە زۆر اعتمادی لەسەر مناڵەکەیەتی، هەر مناڵەکەی مناڵەکەی هەموو شتێکی لەبیر چێتەوە لە پێناوی مناڵەکە، خوا عقوبەی ئەدا بە مناڵەکە. کەسێکی تر بەس ماڵەکەی خوا عقوبەی ئەدا بە ماڵەکەی. بۆیە ئەم حرصەی ئینسان زۆر هەڵەیە. ئینسان ئەبێ خۆی سادە کاتەوە، بەس اعتماد لەسەر خوا جل جلاله دانێ، هەموو شتەکان بە وەسیلە تێبگا. وەسیلە مناڵەکەی ئەبینێ ئەمە ڕەحمەتی خوایە پێ عەتا کرد، ماڵەکەی ئەبینێ ئەمە ڕەحمی خوایە پێی داوم، لەش ساغی خۆی ئەبینێ خوایە سوپاس بۆ تۆ ئەمە نعمەتی تۆیە بەسەرمەوە. هەمووی لە خوا بزانێ و لە خواوە بیبینێ. ئەم سەبر گرتنە وا ئەکا لە ئینسان پەلاماری دنیا نەدا، لە هەموو شتێکا دڵی معەلەق نەبێ بە شتەوە، دڵی تەنها پەیوەست بێ بە خواوە، حقوقی خوا جل جلاله لە شتەکانا جێبەجێ کە، حقوقی لاشەی خۆی، بەشی خوا لە لاشەی تۆیا چییە؟ ئەم لاشە جوانەی بە تۆ عەتا کردووە، وەڵاهی ئەوەندە نیعمەت بەسەرمان و لە لاشەمانا تەسەور ناکرێ، ناژمێررێ. هەر ڕۆژەی نیعمەتێکی نوێ دەرئەکەوێ، وفی انفسکم افلا تبصرون. هەنی دۆستێکم سبحان الله حەڕەکەی زمانی کە بگەڕێتەوە لە بەینی دانەکانیان نا هێواش بۆتەوە، بەس ئەمەنە فەقیرە گیرۆدە بوو، نەئەتوانێ قسە بکات دانی ئەگ یەکسەر زمانی خۆی گەستووە، نەئەتوانێ نانێکی ڕەکوێ و خوا دەمی پڕە بێ لە خوێن. یەک شتی زۆر بەسیط، وەرە ئێمە تا ئێستا هەر شوکری خواشمان نەکردو لەسەری. کەسێکی تر ئەبینی وەڵا کارەبایی دڵی تێک چووە، سێرەکەی دڵی تەبیعی لێ نادا. کەسێکی تر وەڵا هەستەکانی هێواش ئەگەڕێتەوە بۆی، کە دەست ئەدا لە شتێک بە نزیکەی دقیقەیەک ئینجا ئەزانێت ساردە یا گەرمە، لەوە چێ بش سوود. بۆ؟ چونکە ئەو هەستەی کە ئەڕوات و ئەگەڕێتەوە لاواز ئەگەڕێتەوە. کەسێکی تر هەستی برسێتی نەماوە، کەسێکی تر هەستی تێری نەماوە، کەسێکی تر چێژی هەناسەی نەماوە، 20% سیەکانی هەناسە ئەدا. یعنی سبحان الله ئەوەندە نیعمەتمان بەسەرەوەیە بێ حەد و حیساب. ئەوی تر نەخۆشی جگەری هەیە، ئەمی تر گەدەی ئێشەکە، ئەوی تر ناوەڵا ماسولکەکانی تەواونی، ئەوی تر تووشی دەوالی هاتە. یعنی سبحان الله ئەمەندە نیعەمی گەورە لەسەرمانە. بڕواکەن ئەگەر بهاتایە ئینسان بەس ئاوا سەیرێکی بازاڕی سلێمانی بکا، با بڵێن جادەی ئۆرزی سەیرێ بکە، بزانە چەند دکتۆر و ئەوە هەمووی وەستاوە و قەتعە هەڵواسراوە. هەولێر شاری ئەتیبا سەیرکە عەینەن هەموو شوێنێک سەیرەکەی پڕ پڕ بووە، ئەو هەموو سەیدەلی و ئەو هەموو دەوایە. خۆ ئەگەر بە پێی ئەم هەموو دکتۆر ئەبوایە ئێستا نەخۆشێکمان تیا نەبووە بەڵام سبحان الله نەخۆشەکە زیادەکە نیعمەکانە خوای گەورە لێت وەرەگرێتەوە ئەی عەبد بزانە ئەتوانم ئەمەشت لێ وەرگرم ئەتوانم ئەمەشت لێ وەرگرم بگەڕێرەوە بگەڕێرەوە. لەبەرئەوە ئینسان بەڕاستی لە بەرامبەر ئەم هەموو نیعمەتە جوانەی خوایە جل جلالە پێویستی بە پشت بەستنێکی قایم بەخوا هەیە و پێویستی بەوە هەیە کە ڕۆ نەچێت لە ناو نیعمەتەکانە و خوای لەبیر بچێتەوە. لە وتارێکە عەرزم کردن فەرقی نێوان موسڵمان و کافر ئەمەیە، کافر سەیری نیعمەتەکە، موسڵمان سەیری مونعیمەکە. ئەمە جیاوازیەک. کافر یەت سێوێک ئەبینێ سەیری سێوەکە ئەکا چەند چاکە چەند جوانە چەند تامی خۆشە. ئێمەش ئەڵێین سبحان اللە بۆ خوایە کە ئەمەی خەلق کردوە بۆ مرۆڤ ئێمە خوای تیا ئەخوێنەوە ئەوانیش نیعمەتەکە ئەخوێنەوە بۆیە گرنگە لەم بەشەیە کە جۆری یەکەمە لە ئەو نیعمەتەی کە خوای گەورە بە ئێمە عەتا کردوە نیعمەکانی زۆر و کە ئێمەش پێویستمان بە سەبر هەیە بەڕاستی ئەبێ پشت قایمێکی زۆر تەواومان بە خوا جل جلاله هەبێ. ئینجا ئینسان هەر کاتێک سەبری نەگرت پەلاماری دا أخرجه ذلك إلى البطر والطغيان ئەیکاتە طاغی ئەیکاتە متکبر. هەندێک لە عارفین فەرموویانە المؤمن يصبر على البلاء ولا يصبر على العافية إلا صديق. ئیماندار لەسەر بەڵا خۆی پێ ئەگیرێ نەخۆش بێ خۆی ئەگرێ بێ پارە بێ خۆی ئەگرێ. نا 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 کاتێک کە بە پارە بووی کە لەش ساغ بووی خۆت بگرە. ئەفەرمێ ئەمە مەگەر کەسێ صدیق بێ لە ڕاستگۆکان بێ لەگەڵ خوایە ئینجا خۆی پێ ئەگیرێ. بۆیە ئەم بەشە سەبرە زۆر گەورەیە ئینسان سەبر بگرێ لە کاتی صحەت و عافیەت و لە کاتی ئەڵێ جارێک بە کەسێکیان وت وتیان کاکە تەوازع بنوێنە وتی من خۆم خاکم ئێستا تەوازع لەگەڵ کیا بنوێنم من تەواو بووم. کەسێک پاشایەک ئەبێ تەوازع بنوێنە لەگەڵ خەڵکە کەسێک کە شایستەیە بێ تەوازعی بکە. تۆ بە فەقیرێک مکەلەفەکەی بەوەی کە بڵێ وەڵا تەوازع بنوێن لەگەڵ خەڵکە ئەو خۆی شتێکی نییە کە هەموو شتەکانی جێگەی تەوازعن ئەبێت دەوڵەمەنەکە تەوازع کە لەگەڵ ئەمە بۆیە ئەم بەشە ناڕەحەتە عافیەتی ئینسان کە ئینسان بێت سەبر و تەحەمولی لەگەڵا کە زەحمەتە. ئەوەتا عەبدوڕەحمانی کوڕی عەوف ئەمینی ئوممەتەکە ئەفەرمێ ابتلینا بالضراء فصبرنا بە ناڕەحەتی تاقی کراینەوە سەبرمان گرت ئاراممان گرت. وابتلینا بالسراء فلم نصبر تاقی کراینەوە بە جوانیەکانی دنیا و خۆشیەکان فلم نصبر نەمانتوانی ئارام بگرین. طبعا یەکێکە لە عەشەرەی موبەشەرە و زاهیدە گەورەکان. بۆیە ئێمە گرنگە لە مەسەلەی سەبرە لە مەسەلەی ئەو لەزاتانەی کە خوا پێی عەتا کردوون لەسەر دنیایە ئێمە زۆر بە وریایی تەعامولی لەگەڵا بکەین و بزانین چی ئەکەین. ئە خوای گیان لە قورئانا باسەکا بۆمان لا تلهکم اموالکم ولا اولادکم عن ذکر اللە ئەی ئەو کەسەی خاوەنی ماڵی ئەی ئەو کەسەی خاوەنی مناڵی ماڵ و مناڵەکەت تووشی لەهوت نەکا ذکری خوا لە یاد کەی نوێژ لە یاد کەی جەماعەت لە یاد کەی ڕۆژوو لە یاد کەی حەڵاڵ و حەرام لە یاد کەی هەموو شتێ لە یاد کەی لەبەر خاتی مناڵ یان لەبەر خاتی ماڵ. نە لا تلهکم اموالکم ولا اولادکم عن ذکر الله. لە ئایەتێکی ترا ئەفەرمێ واعلموا انما اموالکم واولادکم فتنە. بزانن ماڵەکەتان لەگەڵ مناڵەکانتانە تاقیکردنەوەی فیتنەیە. فیتنە لێرە بە معنای تاقیکردنەوەی. ئەمە فیتنەی خوایە، تاقیکردنەوەی خوایە لەسەر تۆ. ان من ازواجکم واولادکم عدوا لکم فاحذروهم. ان من یعنی مفسرین ئەفەرموون ئەفەرموون سوپاسی خوا ئەکەین کە فەرمووی ان من ازواجکم و اولادکم هەندێک لە خێزانەکانتان هەندێک لە ئەولادەکانتان دوژمنتان ئەبنە دوژمنتان. تەسەورەکەی جاری وا هەیە ئەولادێک وەرە ئەم باوکە چەند بە ناڕەحەتی پەروەردەی کرد ئەم دایکە چەند مانوو بووە کەچی مناڵەکە بێتە جێگەی موسیبەت و مشکلە بۆ دایک و باوکەک. بۆیە ان من اموالکم و اولادکم ان من ازواجکم و اولادکم عدوا لکم فاحذروهم ئاگاتان لێیان بێ تووشی تەمەڵیتان ئەکەن تووشی بێدینیتان ئەکەن دوورتان ئەخەنەوە لە شەریعەت دوورتان ئەخەنەوە لە خواناسی و تاعەت و عەبدایەتی. بۆیە ئینسان ئەبێ ئاگای لێ بێ نیعمەتەکانی خوا بەسەریەوە پێویستی بە سەبر و ئارامی هەیە پێویستی بەوە هەیە ئارام بگرێ خۆگر بێ لەگەڵ نیعمەتەکانە بزانێ لە هەموو نیعمەتێکە اللە جل جلاله ببینێ. ئەفەرمێ فالرجل كل الرجل ما يصبر على العافية کێ پیاوە زۆر پیاو هەرچی صفاتی پیاوەتیە تیایا کۆبۆتەوە ئەوەیە لە کاتی هەبوویی و لە کاتی نەعمەتەکانا سەبر و ئارامی هەبێ و نەعمەتەکان لە خراپە بەکار نابێنێ. بەکار نەهێنێ. ئەفەرمێ فهذا الصبر وهذا صبر متصل بالشكر ئەم سەبرە جۆرێکە لە شکر فلا يتم إلا بالقيام بحق الشكر کە هەموو حەقی شکرێ جێبەجێ کرد ئینجا ئەو کاتە وإنما كان الصبر على السراء شديدا لأنه مقرون بالقدرة بۆچی لەسەر سەڕا لەسەر شتە باشەکان نیعمەتەکان ئینسان ناتوانێت سەبر بگرێ چونکە توانات هەیە توانات هەیە گوناه کەیت و نایک ئەوە ئەوە گەورەیە یوسف عەلەیه السلام بۆ خوا ئەو ڕتبە بەرزەی ئەداتێ توانای گوناهکردنی هەیە و نایکە هەموو وەسائلەکانی گوناهکردن لە بەردەمیا و نایکە دەرگا داخرا هیچ کەسی لێ نییە کەس چاوی لێ نییە ئافرەتێک بەو پەڕی جەماڵەوە لە بەردەمیە ئافرەتەکە داوا ئەکا نەک ئەم داوا بکە لەگەڵ ئەوەشا سەبر ئەگرێ لەبەرەوەی کولی مومکینات لەبەردەسیاتی خوا ئەو ئەجرە گەورەی ئەداتێ ئەو فەزیلەتە گەورەی ئەداتێ بۆیە ئینسان لە کاتی بوونە کە سەبر و ئارام بگرێ و لە خراپە پارەکەی ماڵەکەی نیعمەتەکەی سیحەتەکەی لەشساغیەکەی بەکار نەهێنێ لە گوناهە ئەمە گەورەی و ئازایەتی ئەمە سەبرە و مەعنای سەبرە و پچڵە پۆپەی سەبرە. والجائع عند غيبة الطعام أقدر على الصبر منه عند حضور الطعام اللذيذ. ئەفەرمێن نمونەیەک هێنێتەوە ئیمامی غەزالی ئەگەر کەسێ برسی بێ و خواردنی لێ نەبێ مەجبورە سەبر گرێ بەڵام برسی بێ و جوانترین جۆری خواردن دانرابێ و سەبر بگرێ ئا ئەمەیان گەورەیە ئەم سەبرە بۆیە ڕۆژووان لای خوا زۆر بە قەدرە مە ئینشاءاللە بەرەو ئەیامی ذی الحجە ئەڕۆین نۆمینە حاجیان لە جومعەوە بە ئیزنی خوا دەست پێ ئەکا یا جومعە یا شەممە نۆ ڕۆژ لەسەرێک بە ڕۆژوو ئەبین کە سوننەتی پێغەمبەر گیانە صلی الله علیه و آله وسلم فەرمایشتێکی لەسەر هاتووە کە دایکمان حەفسە بۆمان ئەگێڕێتەوە کە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ئەو نۆ ڕۆژە بە ڕۆژوو بوو. ئێمە بەرەو ڕۆژوو ئەڕۆین دەی تۆ کاتێک کە بە ڕۆژوو ئەبی ڕۆژوو ئەگری هەموو نیعمەتەکان لە بەردەستەیە طبعا یەکێ لەو شتانە لە ئینسانە سبحان الله ئیخلاصی زۆرە بریتە لە ڕۆژوو ئای تۆ بیرکەرەوە تۆ بە ڕۆژووی هیچ کەس نازانێ ئەگەر تۆ قومێ ئاو بخۆی لە کاتی دەست نوێژەکەتە لەبەر خاتی خوا خۆتەگریتەوە تونیشتە زۆر تونیتە ئە ئەم سەبرە زان چەند گەورەیە بۆیە ئەفەرمێ ئەفەرمێ والصوم لی خوا ئەفەرمێ ڕۆژوو بەس بۆ خۆمە بەس خۆم پاداشتی ئەدەمەوە مەلائیکە ناتوانن پاداشتی ڕۆژوو بنووسن ئەنووسن خوایە فڵانە عەبد بە ڕۆژوو بوو تەواو پاداشتەکەی چەنێکە بەس خوا خۆی ئەزانێ والله لەوە چێ پاداشتی ڕۆژوویەک بەشی هەموو خەڵکی هەڵەبجە بکە کە ئینسان بە صدق و صادقان لەگەڵ خوایە بە ڕۆژوو بۆیە عەزیزانم پلەی یەکەمی بەرزی سەبر گرتن ئەم پلەیە ئەبێ ئینسانی ئیماندار سەبر گرێ ئارام گرێ لەسەر ئەو مەلەذاتانە و ئەو جوانیانەی کە خوای گەورە پێ عەتا کردوە لە دنیا داوا ئەکەین لە زاتی پاکی پەروەردگار لێ ئەپاڕێینەوە ئەلاڵێینەوە ئەڵێن خوایە گیان بە ڕەحمەت و کەڕەم و بەزەیی خۆت لە گوناهەکانمان ببورە خوایە داوات لێ ئەکەین عاقیبەتمان پڕ خەیر کە خوایە گوناهێ بە ئاشکرا کردوومانە عەفوومان کە، گوناهێ بە پەنهان کردوومانە عەفوومان کە، پەروەردگارا نەمانزانی و گوناهێکمان کرد عەفوومان کە، زانیمان و بێ ئەدەبیمان لە خزمەتتا کرد گوناهمان کرد عەفوومان کە، یا ڕەبی خوایە گیان سەبر و ئارامیمان زیاد کە، بەرامبەر بە تاوانەکان ڕاگیراومان کە، خوایە داوات لێ ئەکەین بە ڕەحم و کەڕەمی خۆت ئەم موسڵمانە لەبەر خاتری تۆ لەم شوێنە کۆبوونەتەوە، ئەم مەجلیسە مەجلیسی زیکرە یاڕەبی خوایە گیان داوات لێ ئەکەین سەکینەت و ئارامی بەسەر دڵمانا ببارێنە ڕەحمەتی خۆت بەسەرمانا ببارێنە تو گەورەی خۆت خوایە لە گوناهی خۆمان و دایک و باوکمان ببورە لە گوناهی خێزان و هاوسەر و مناڵمان ببورە لە گوناهی برا و خوشەکانمان ببورە لە گوناهی خزم و کەسوکارمان ببورە لە گوناهی هاوشار و هاونیشتیمانیانمان ببورە لە گوناهی ئوممەتی پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم ببورە یا ربی خوایە گیان هەر کەسەمان کۆمەڵە گرفتی هەیە تۆ هانای هەموومانی یا ئیلاهی وا گرفتەکان بۆ لای تۆ بەرزەکەین و تۆ بە هانامانەوە وەرە خوایە ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە ئەومان بە مناڵە مناڵی ساڵح کە ئەومان قەرزارە قەرزی سەرشانی سووک کە خوایە گیان ئەومان نەخۆشە شیفای بۆ بنێرە خوایە ئەومان نەخۆشە شیفای بۆ بنێرە یا ئەکرەم الاکرمین یا ربی خوایە گیان ئەومان کە کەم ڕزقە خوایە ڕزقی حەڵاڵی زیاد کە خوایە داوات لێ ئەکەین بە گەورەی خۆت ئەومان گرفتێکی هەیە لەناو ماڵ و مناڵ و عائیلەیە خوایە گرفتەکانیان بۆ چارەسەر کە یا ئەکرەم الاکرمین یا ربی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانە بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمەت بمان کەرە خزمەتکاری ئەم دینەت یا ئەکرەم الاکرمین یا ربی خوایە دامان مەزێن لەسەر ئەم دینە لە دنیا دەرمان مەکە بە ئیمانەوە نەبێ لە دنیا دەرمان مەکە بە شایەت و مانەوە نەبێ بە ئوممەتی رسول الله صلی الله علیه و آله وسلم قبوڵمان کە. یا ڕەبی خوایە گیان داوات لێ ئەکەین هەر چاکەیە پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم لە هەموو عومریا داوای لێ کردووی ئێمەی گوناهباریش داوات لێ ئەکەین و پێمان عەتاکە هەر خراپەیەک ئەو خۆشەویستەمان پەنای پێگرتووی لە هەموو عومریا ئێمەش پەنات پێگرین و پەنامان بدە. آمین آمین والحمد لله رب العالمین.